سلاو بەڕێزان، لەوانەیە باسی پەرەنت کۆنترۆڵ دەکەین. بزانین پەرەنت کۆنترۆڵ چییە؟ پەرەنت کۆنترۆڵ واتە کۆنترۆڵکردنی خێزانی دایک و باوکەوە. واتە ئێستا گەر ئەو تۆ یوزەرت هەیە بکۆم پاکت، یوزەرەکەی تر کە دروستمان کرد بە ناوی، ئەگەر تەماشا بکەین و بە ناوی هێدی بووە بزانم، تەماشا بکەین ئێستا کە تۆ کۆمپیوتەرەکەی خۆت لە ماڵەوە پێی دەکەیت بۆ من یوزەرێکت دروست کردووە بۆ مناڵەکانت. کاتێککە یوزەرێکت دروست کردووە، تۆ دەبێت هی خۆت ئەو یوزەرەکەتی دای کۆمپیوتەر ڕئیسیەکە ئەو بەشەی کە کەمزە باسمان کرد ئەویان پاسوەردێکی لەسەر بێ. ئەوەی تریش دروست کرد بۆن من بە ناوی هێدی بۆ مناڵەکان بۆ کەسێک دروستی ئەکەیت، ئەویش پاسوەردێکی خۆی لەسەردا دەبێت بۆ نمونە. تۆ بۆ بەڕێوەبەرەت پێی دەڵێی تاکوون بەس ئەو کۆمپیوتەرە دەکەی، بۆ نمونە پێی دەڵێی گەیمەکان لە ناوی ئیش نەکات، یاخود پرۆگرامەکان ئیش نەکەن، پرۆگرامێکی ترابێ ئەتوانی وا بکەیت پرۆگرامەکان کار نەکەن، واتە یاخود هەرچێک دوێت تۆ ئەتوانی تەحکومی بەسەردا بکەیتەوە بەهۆی یوزەری کۆمپاکتەوە، بەهۆی یوزەری ئەدمینیستریتەر کە یەکەمجار داخڵ. زۆر باشە، ئێستا کە من داخڵی یوزەری کۆمپاکت دەمەوە وەک دەبین پاسوەردێکی لەسەرە، واتە کەس نازانێت ئەو پاسوەردی تۆ چەندە، ناتوانی داخڵی کۆمپیوتەرەکەی تۆ بێت. زۆر باشە، ئێستا کە من چۆن بچم کرداری پەرەنت کۆنترۆڵ لەسەر یوزەرەکە کە تاخیکەمەوە، دوو کلیک لەسەر کۆنترۆڵ پەنەڵ دەکەین، پاشان نووسراوە پەرەنت کۆنترۆڵ، ئەگەڕێم بە دوای پەرەنت کۆنترۆڵە بەو شێوازە نووسرا پەرەنت کۆنترۆڵز، کلیکیش لەسەر دەکەم بەو شێوازە، شێوازەی لەکاتی دروستکردنی یوزەرەکە پێ دەڵێت. زۆر باشە، تۆ ئەتوێت پەرەنت کۆنترۆڵ لەسەر کامە یوزەر تاخیتەوە بوون لەسەر یوزەری هێدیە، دەبڵ کلیک لەسەر دەکەی، پاشان پێت دەڵێ یەس. دەتەوێت چی دابی؟ دەتەوێت ئەو شتە بکەیت؟ دەڵێم بەڵێ. کە کلیکمان لەسەر یەس کرد کەمێک چاوەڕێ دەکەین، ڕاستەوخۆ لێرژ نووسراوە کەیت ئەنی یوزەر ئەکاونت، ئەتوانی ڕاستەوخۆ لێرژ یوزەرش تێر دروست بکەیت. زۆر باشە، ئەو بەشت لۆ دەکرێتەوە، کلیک لەسەر ئۆن بکە. کە کلیکم لێرە کرد کەمێک چاوەڕ دەکەم بەو شێوازە، تۆ ئەتوێت چی بکەیت؟ بۆ نمونە لە ڕێگای تایمەوە کە کلیک لەسەر دەکەیت پێی دەڵێ ڕۆژی ئەو ڕووکە چوارشەممە بۆ ئەو ڕووکە کۆمپیوتەرەکەی ئیش نەکات، یوزەرەکەی داخڵ نەبێت، بۆ مەسە کلیک لەسەر تایم دەکەین، کلیک لەو بەشە دەکەین کە مێت چاوەڕێ دەکەین. بەو شێوازە پێمان پیشان دەدات ئەگەر کلیک لەسەر ڕۆژی چوارشەممە بکەیت بۆ نمونە، دەڵێن ڕۆژی چوارشەممە چەند ڕۆژ ئیش نەکات، با بڵێن لە سەعات دوازدەوە تاکو شەش، یاخود لە حەفت، یاخود یەک سەعات ئیش نەکات، یاخود تەنها پاش نڕوانی کار نەکات. من هەر هەموان سلێک دەکەم، هەر هەمووان سلێک دەکەم، با بڵێن هەر تەنها لە ئەوەی لۆ زانیاری بۆ ئەوی داخڵ بین، با بڵێن من لە ڕۆژی چوارشەممە بە کاملی دیار دەکەم، واتە ئیش نەکات. زۆر باشە، ئێستا کلیک لەسەر ئۆکێ دەکەم. کاتێک ئەو کردارم کرد، دووبارە ئۆکێ دەکەم، لێبیر نەکەیت. پاشان ئەو بەشە مینیمایز دەکەم. ئێستا دەچمە ناو یوزەری هێدی، بزان ئایا دەتوانم داخڵ بم، سویچ یوزەر دەکەم، کەمێک چاوەڕێ دەکەم. ئێستا ئەگەر بمەوێ داخڵی ئەو یوزەرم بزانم چیم پێ دەڵێ، کلیکش لەسەر بکەم، ئەڵێ یور ئەکاونت هاز تایم، گرێ لەو کاتێ تۆ ناتوانی داخڵی چی بێت، داخڵی ئەو یوزەرەی بیت، پێویست ڕای ئەگەن لێت تکایە جارێکی تر دواتر هەوڵ بدەوە. ئێستا کە من هەر جارێکی دای بگرم تاکو ڕۆژی پێنجشەممە من ناتوانم داخڵی ئەو یوزەرە بم، ئەوەش بۆ ئەوە بەکاردێت بۆ نمونە تۆ بە پێی دەڵێن تۆ ناتوانی لەو کاتەیە بۆ نمونە لە سەعاتدەی شەو بۆ دوازدە شەو تاکو بەیانی کەس نتوانی داخڵی کۆمپیوتەرەکەی بیت تۆ ڕێگەیان پێ نادەیت. زۆر باشە، دێمە ئەو بەشە، دەتوانم چی لێک دەکەم؟ کلیکش کەی لەسەر بکەمەوە یەس، تایمەکەی ئەتوان بیگۆڕم بۆ منە پێی دەڵێم لە سەعات ئەوەندەوە بۆ ئەوەندە ئەوەند سەعات ئەو بەشە. ئێستا دوگمەی کۆنترۆڵ دابگرە بۆ ئەوەی لایبدی ئەو خەتەشینان لابدەی دوگمەی کۆنترۆڵ دەستە سەر مەگرە بە شێوازە. بۆ نمونە لە پاش ئێوارێ پی ئێمە با بڵێن لە سەعات چوار بۆ سەعات پێنج کار نەکات، ئیتر بەو شێواز تۆ سەعاتەکەی بۆ دیاری دەکەی لە ڕێگایەوە، پاشان ئۆکێ دەکەی. دوادارم ئەویان سوودی هەبێت کە زۆر زۆر گرینگە بۆ تاخکردنەکانی بەیانی. زۆر باشە، ئێستا ئۆکێ دەکەم، لامدەم. هەروەها ئی دووەمیان گەیم ئەتوانی تۆ وای لێ بکەی گەیمەکان ئیش نەکات، بۆ نمونە ئێستا من کلیک لەسەر ستارت بکەم،
لێرە گەیمم هەیە کە کلیک لەسەر گەیمز بکەم کۆمەڵێک یاریم پێپشان دەدات لێرە لە ڕاستە خۆتم شادەکەین کۆمەڵێک یاریمی ئەتوانم یاری بکەم. تۆ وا دەکەیت کۆمپیوتەری مناڵەکان یاخود هەرو کەسانەی گەیمەکان ئیش نەکات و لەسەی ڕادەگری هەمووی بلۆک دەبێت سوار دەبێت بنووسێ بلۆک. چۆن وای لێ بکەین؟ هە لە پەرەند کۆنترۆڵە با بێمەوە یەکەمی دەچمەوە ناو کۆنترۆڵ پەنەڵ، پاشان دەچمە سەر پەرەند کۆنترۆڵ، پاشان دەچمە سەر یوزەری هێدیە کلیک دەکەم چەپ، پاشان یەس کە ئەومان کردە ئۆن و دیا بدەبێت ئەوەی بکەیتە ون ئۆن، پاشان گەیم کلیک دەکەم ئەڵێم چی هەموو گەیمەکان چلێ بکە نۆ بکە هەمووی بلۆکە بلۆک ئۆڵ ئۆکێ دەکەم دووبارە ئۆکەی دای دەخەم. ئێستا دەچم سویچ یوزەر دەکەم دەچمەوە ناو یوزەرەکەی تر بزانم ئایا یاریەکانی گەیمەکانی لەسەر قوفل بووە بلۆک بووە کەمە چاوەڕە دەکەم. ئێستا کە دەچمە ناو یوزەری هێدی داخڵ دەبێت چونکە لامدا تایمەکەی کە بلۆک بووم کردنی توانی داخڵ ئێستا کە لامداوە دەچمە ستارت، پاشان ناو گەیمەس کەمە چاوەڕە دەکەم. وەک دەبینێن بەڕێزان هەر هەموو یاریەکان بلۆک بووە سۆر بوو وەک دیارە پێم گوتن ئاماژەم پێکرد هەرمیان بلۆک بووە لە تەنیشت نووسراوە بلۆکت ئان نووسرا بلۆک تۆ ناتوانی یاری پێ بکەیت واتە یاریەکان ئیش ناکە. واتە من بەهۆی یوزەری ئەدمینستریتەرەوە بەڕێوەبەر تەحەکومی تەواوم کردووە بەسەر ئەو کۆمپیوتەرەوە. ئێستا کە گەر بچمەوە سەری کەمێت چاوەڕکەم بچمەوە سەر کۆمپاکت پاسوەردەکە لێ بدەم یەک دوو سێ، بەڵام بۆ مەزێت تۆ دەبێت یەکەم جار پاسوەرد هەبێتن لە کۆمپیوتەر یەکەم دەبێت ئەوەیان پاسوەرد لەسەر بێ بەڕێزدان. اینجا یوزەر پەرەند کۆنترۆڵ کارە دەبێت لەسەری چونکە گەڵ پاسوەرد لەسەر نەبێت ئەتوانی بێتە ناو کۆمپیوتەرەکەی تۆ خۆی چاکاتەوە. پەرەند کۆنترۆڵ دە کلیک دەکەمەوە دەچمەوە سەر یوزەرەکە دووبارە یەس، ئەو جار ئەتوانم چی لێ بکەم یاریەکان چاکەمەوە کە بلۆکم کردبوو دیکەمەوە یەس ئۆکێ دەکەم. ئێستا یاریەکان چا بوویتەوە ئیش دەکاتن. هەروە پرۆگرام ئەتوانم بلۆکم بۆ منە نەتوان ئینتەرنێت ئیش پێ بکە یاخود نەتوانی پرۆگرام ئیش پێ بکە. کلیش لەسەر دەکەم پێم دەڵێت چێ دەتەوێت هەر هەموو پرۆگرامەکان وی لێ بکەی یاخود ئۆنلی یەک پرۆگرام وی لێ بکەی کە کلیک مەسەکە کەمێت چاوەڕێ دەکەم تاوەکو ئەو خەتە دۆتانە پڕ دەبێتەوە. بەم شێوە ئەو دۆتانە پڕ دەبێتەوە وەک دەبینین پرۆگرامەکان پێپشاندات. بۆ نمونە من دەمەوێت بەرنامە تێم ڤیوەر لە ناو یوزەری هێدیە ئیش نەکا نەتوانێت بەرنامە تێم ڤیوەرە بکاتەوە. بۆ ئەم بەسە دەگەڕم بەدوای ئەو بەرنامەیە دەیبدۆزمەوە وەک نووسراوە تێم ڤیوەر دیسکتۆپ دۆت ئی ئێکس ئی کلیک دەکەم لەو چێکس بۆکس دەی تەنیشتی، پاشان کلیک لەسەر ئۆکێ دەکەم. ئیتر تۆ ناوی پرۆگرامەکە هەر پرۆگرامێک بوو ناوەکەی بدۆزەوە بۆ شێوازە کلیک لەسەر سەحاکەی تەنیشتی بکە و پاشان ئۆکێ بکە. دوای ئەوەی کە ئۆکێت کرد دووبارە ئۆکێ دابگرەوە. ئێستا کە قپات دەکەم دەسمە ناو یوزەری هێدیە سویچ یوزەر، پاشان بسمە ناو یوزەرەکەەوە ئەگەر ئێستا کە دەبڵ کلیک لەسەر بەرنامە ناو یوزەری دەبڵ کلیک لەسەر بەرنامە تێم ڤیوەر بکەم پێم دەڵێ ناتوانم ئەو بەرنامە بکەمەوە کۆنترۆڵ بلۆک چ کردیە یعنی ئەو پرۆگرامە بلۆکرەوە. بەم شێوازە بەڕێزان باسی پەرەند کۆنترۆڵمان کرد، بەڵام ئەوەتان بیر نەچێت ئێمە دەتوانین لە ڕێگای شتری شۆ بچینە ناو پەرەند کۆنترۆڵەوە. ئەویش لە ڕێگای ئەوەی کە کاتێک یوزەر بکەین ئەو کاتە کە یوزەرمان دروست کرد لێرانە بابن لە کۆنترۆڵ پەنەڵ یەکەم زەر گوتم لە بەشی یوزەر ئەکاون دوای ئەوە کە یوزەرەکەمان دروست کرد ڕاستەوخۆ با بڵێن ئەوە پێشە نادەتو ئەڵمەسیزە دوای ئەوەی کە ئەوکە دروست کرد با بڵێن بە ناوی هێدیە ڕاستەخۆ ئەتوانیی شسەکەی سێت ئەپ بورن نەسە یوزەرەکە کلیک کە ئەتوانی سێت ئەپ پەرەند کۆنترۆڵ لێرووکانە بە هەمان شێوە پەرەند کۆنترۆڵ لەسەر جێبەجێ بکەیت. بەو شێوازە ئەتوانی جێبەجێ بکەیت لەسەری و وەکو من باس بکەین. بەڵام بەرزان ئەوەت بیر نەچێت تۆ دەبێت ئەو یوزەری یەکەم جار پاسوەرددا نابێت چۆن بتوان پاسوەرددا بنیمەکو پێم وتن
ومن مزيلي هيديا بقسمه دارو يوزر اسمه يوزر برايو بس كم ده صلات مني اللي إلى ده الباسورد كاب زانم قرب اسمه ناو يوزر كي خوما ودم شون باسورد ابنيم اسمه ناو كونترول بانل اسمه ناو بشي اكاونت يوزر اكاونت لي كم دانم سا كريت باسورد بامن باسورد كاب استغمو باسورد كاب استغمو انجا بس برين كونترول تاع كيما بزام اي دكري بجمان نخير استغم اسمه ناو كاتيكا اكاونت شنو دروز دكم بابل ناو اكاونت نو كي دروز كم كدوا كليش تس دكم راس دخو بو شواز السري يا خد بسم راس خد بسم سيت بارنت كنترول ده بجرم بارنت كنترول كامله يوزري هيدي اگر کلیکش سکم یا سکم راست خود سیم پیداله الی تو دوید پیشتر پاسورد لبو برای بردابنی اینجا اتوان داخل بی ببشی بردن تو دوید پاسورد دابنی اینجا داخلی نو پرند کنترل دوید اگر در با ویدیا به تو دوید پاسورد اکت هبید لبرای برد اینجا اتوانی بشکن ایره تحقیق تو همیشه او آفا تو دوید کمزه اون بکی او تبلیغ نسید یوا دارم لوانش سودی مهمت بودن تا نشتی به خاطر نسبی رو خواهد نگم.